باش عزیزان به هیوام هموتان زور باش بنو روژه کی زور خوش و تندرستی کی زور باشتان هبه و بخیر به نو جاری کی تر بو ویدیو کی تازه لیوتیوب کم امرو ویستم شیرینی کی زور خوشتان بود درست کم شیرینی زلوبیا که زور به نو بانگا به تایبتی لگات رمزانا بویا کرسکانی شم نکردو تا نو قاپوانه ویستم با اوکسانی لأوروپا جینو به تایبتی لنرویج شیوی پاکتەکە ببینن بزانن چیە چکە زۆر جار لە سۆشال میدیاکانی ترکە شیرینیم پۆست کردووە پرسیارینەوە ئێتی کەرەسەکانەکەن چیە لەبەرەوە حەزم کرد بە پاکەتەکەەوە داهێنم بۆ ئەوەی هەمووتان ببینن تەنها ماستەکە نەبێ ئەویش لەبەرەوەی خۆمان دروستمان کردووە ئینشاڵڵا لە ڤیدیۆکانی داهاتووە ئەویشتان پێبشانێم کە ئێمە چۆن ماست دروست دەکەین بۆ دروستکردنی شیرینی زلوبیا پێویستیمان بە دوو کەوچک خەمیرەیە یەک کەوچک شەکر یەک کەوچک زەردەچەوە تەمان تامی هیچ نییە بەس ئەوەیە ڕەنی زلوبیاکە و زۆر جوانەکە ئەشتوانی زەعفەرانی تێکەی بەڵام زەعفەرانەکە مەناو شیلەکەوە دواتر پشانتانەیە چوار کەوچک ماست وەکو وینیتان بەم شێوەیە ئیتر تون بێ شل بێ بە دڵی خۆتانە بەس هەر ئەوەی ماستی ئەتیادی ببانیان کە ئیخۆین لەگەڵ دوو پەرداخ ئارد و یەک پەرداخ ئاو لەگەڵ یەک کەوچک نیشاستە قیاسی پەرداخەکەی من بەم شێوەیە پەرداخێکی ئەتیادی ستاندارتە ئێستا کەرەسەکان هەمووی بە یەک کەوتێکەڵەکەین جگە لە خەمیرە و شەکر و تۆزەک لە ئاوەکە چکە من هەر جارێکە شیرینی یان تشتی وەکو سەمون و نان و ئۆشتانە دروست دەکەم لە پێشە خەمیرەکە و ئاوەکە لەگەڵ یەک کەوچک لە شەکرا تێکەڵەکەم لەبەرەوەی زۆر جوانتر هەویری خواردنەکە دروستە بێپێی لەگەڵ ما بن ئێستا شتەکانی ترتان پێبشانێم هاوڕێیان ئێستا مەخەریکی شیلەکەم بۆی دروستەکەم حەزم کرد ئەوە شتان پێبشان بم نەوە کەنێکە بە نەزانی چۆن دروستیەکەی بۆ شیلەکە من بە قیاسی ئەم پەرداخە کردم ئەمەش پەرداخی چا خواردنەوە قاوە خواردنەوە پەرداخێکی ستاندارتە سێ پەرداخ لەمان شەکرم تێکرد لەگەڵ دوو پەرداخ ئاو هەروەها پێویستیمان بە ئاوی نیو لیمۆ بێت لیمۆی فرێش بێ خۆشترە هەروەها بە تۆزێک زەعفەران تۆزی زەعفەرانم داناوە نازانم ئەگەر چاوتان لێبێ لەگەڵ پارچەیەک دارچینی لەگەڵ سێ دەنک هێلی هاڕاو نیە هێلی ساڤە خۆشترە بێ بۆ ناوی ئەوە ئیکە بە ناوی زەعفەرانەکەش هەم تامی خۆشەکات و هەم ڕەنەکەشی زۆر جوانەکە هی شیلەکە جا بۆ شیلەکە پێویستە کە تۆ پێش ئەوەی هەویرەکەی بۆ بکەی زلوبیاکە بکەی شیلەکە بکەی بۆ ئەوەی ئەبێت بەلایانی کەم سێ سەعات شیلەکە بمێنێتەوانێ ئەگەر گەرم بێت نابێت ئەبێ سێ سەعات بەلایانی کەم ئیستراحەت کە ئەنجا حکومەتوانی هەویری شیلەکە هەویری زلوبیاکەی بۆ بکەیت و شیلەکە بەکاربێنی جامن ئێستا کە دروستم کرد دوو سەعات لێرە دایانێم دوای سەعاتێکی ژێ بەمە بالکۆنەکە بۆی لێرە هەوای ساردە زیاتر و باشتر سار دەبێتەوە ئێستا من واز لە ماهێنم هەتا وەکوم خۆی قوڵپەیە کە قوڵپیە ئینجا ئەو کاتە لیمۆکەی تێیەکەم ئێستا شیرەکەم بەرەو کوڵانم نەچێ ئاوی نیو لیمۆی تێیەکەم وەکوتم بەم شێوەیە نابێ زۆر زۆریش ئەوە وازی لێ هێنین بۆ ماوەی تەقریبەن 15 دەقە ئێستا لەسەر 9 دەرەجە تەباخەکەم یەکەم لەسەر 4 دەرەجە وازی لێنم بۆ ماوەی چارەکێک دوای چارەکەکە لایە بم و گوتم ئەتاوکم 3 سەعاتە بێ وازی لێ بێنین ئینجا زلوبیاکە دروست کەین یە مۆڵەتان من ئێستا خەمیرە و شەکرەکە تێکەڵەکەم کۆچکێکی ئاو بەکارهێنم ئەو قیاسی کۆچکەیە وە گوتم کۆچکێک شەکری تێکەین لەگەڵ کەوچکێک لە خەمیرە من ئەم نوعی خەمیرەیە بەکارهێنم لە هەموو مارکێتەکانی هەیە لە نەرویج ئەتوانی خەمیرەی تەڕیش بەکاربێنی ئەگەر بتەیە بەڵام من بەرداوم خەمیرەی مشک بەکارهێنم بۆ ئەو شیرینی و خواردنانی کە دروستیەکەم بەم شێوە لەگەڵ کەمی ئاوی شلەکێنە تێکەڵیەکە ئەوکە نابێ زۆر گەرم بێ نابێ زۆر ساردیش بێ ئەو ئاوەیە کە دامناوە بۆ هەویرەکە بەم شێوەیە تێکەڵیەکەم
به بچه تالی جان بیت میکی کنیم که صافی بخنیم ترمه یا پچوی تالی اینجا قبی که خمسه وزیلین هم تاکم پانزه دقا ندوی پانزه دقا بشان تانیم که خمیره که چیلی هاتو و جار زور زور باشتره با اوی شیرینه گدی پدروست که شکرکه بو شوه یا نظام اگر ببینین کفی کردوا کفی کرد و تا اتوانی ایتر بکاری بینی استا همو او کرسانی که همه تکل یعنی کنده کوانه گرینیه چی لپش چی او تیکید بلا همو بیکو تکل کل جا تیکی با تقریبا یک کچکی چای انزلاتا زرده چوه هم بوره نکه رو نکه جو نکن کچکی پیشم شاستم تکر گل دو پرده ارد ام ارد بکره اینم با همو خواهدون سمین شیری دو پرده ارد بکره اینم همش آوکه با آوکه قیاسته که تأکید نیم بلام سیرکم اگر زیادتری ویست اوکه تا زیادتری تیکم عزیزم بیرم چوبه تنبلا من که توزه هلی ها رایشی تیکم کچکی که زلاتا لبروی تامی زور خوشکا لکرسکانه اکم جار کبشان من ویتیانه بو دوی اولی که زور زور تیکی ای دبه تونکی آوه بی نزم اگر ببینن بلام بمشیوه نه بلنه لما خستر بید نه رومتر بید اینجا سری امی نوانه با ماوی دو ساعته شونی که گرما بلی بگرین حتا اکون خمیره که ایشو خوی که لگل کرسکانی ترا جایستیشم پیتان بلم او کرسانی من بکرمه نوانه لانه لشونی که تر جوری که تر بید بس او کبشان من که چونی اتونه که لانه زیادتر پیستی با آو بیان کمتر پیستی با آو بله برو که تو پا آو کدانا برداخک آو کم کم تیکه سیری که بزانه تا که هیویره که بم جوری لید او که توانی درستی که بو شیری نکو جا من اسلام سری با نایلونه که پیچه بم نایلونه ای پیچه مو ای که من آو فرنکانه فرنکه گرمه تا کم دو ساعت دوی دو ساعته که اینجا خطو کنی دریشتان که بشانه آرهان دوی سه ساعت شیل که بمشیوه درچو مکو ای بینن زور زور جانه رنکه و هر وقت تمیشی زور زور خوشه تمیم کرد به هیوام اوشکه کردن بمشیوه بیکن او که تا ازنم که تمیچان خوشه ام قبم در نابوی زلوبیا که تیکم من هر جاره که شیرینی درسته که مکو لخمه قاضی زلوبیا اوشتانه دو سوزگی و دو قابی جیلی بودنم لبرای که یکم جار زلوبیاکم در هنه یکم شد ایکم منا اون سوزگی و باید تو زیرانه که پچار را توانه اینجا ایکم منا و شیلکه و کل شیلکش در منا جار اکتر ایکم منا و سوزگی هیتر بایی با باشه و یا پتوانه او رانه و او شیلی که تیعتی بیت خواره چون که خدا نزنم زلوبیا و اشتانه زور چوره و زورش شیرینه اما سه پرداخت شکر بو که بینیتا لبرو آب باشتره یک توز باشتره هر وحا امن توبه که آم هیا امال دوکانی شرقی لیره لنرویج کریو مانا خوی هر زلوبیای لگلایا بلین پاکتی که زلوبیای لگلایا اتوانی لدوکان شرقی کن بکری بارکم لزور بیشون هبه اگر اوش نبو توبه
اگر کچوب به اوشتانا اتوانی اوش باق بیشو با اوی گرمو او با کاروینی لبری بس ابت کنکی زور گوره نبت او نبور باشا امش اوکو ابینم هوی رکیا لدوائی دو ساعت بمشیوی درچو جا تک ما چوک هوایی کی تیایا ابت جوان تکی بیت بوی او هوایی نمینه بمشیوی درچو